کۆچ و پەناهەندەیی یەکێکە لەو گرفتە سەرەکیانەی ئەمڕۆ لە جیهاندا بوونیان هەیە و نێوەندەکانی جیهانیش لە هەوڵی چارەسەرکردنیاندان. پێشتر و لە ساڵی 1951 دا پەیماننامەیەک مۆرکراوە بە ناوی پەیماننامەی پەیوەست بە دۆخی پەنابەران بۆ باسکردنی ئەم تەوەرەش کورد کۆنێکشن میوانداری مەریوان ئەحمەد پسپۆری یاسای دۆخی پەنابەران دەکات. کاک مەریوان زۆر سپاسی ئامادەبوونت دەکەم. لە ساڵی 1950 ەوە ئەم پەیماننامەیە مۆرکراوە هەتا ئێستا هەر بە هەمان شێوە کاری پێدەکرێ یا گۆڕانکاری تیا هەبووە؟ بەڵێ لە ڕاستدا ئەم پەیماننامەیە پەیماننامەی نێودەوڵەتی تایبەت بە دۆخەکانی مافی مرۆڤ کە لە ساڵی پەنابەران کە لە ساڵی 1951 واژوو کرا یەکەمین جار بۆ بۆ وڵاتانی ئەوروپا و بۆ خەڵکی ئەوروپا واژوو کرا ئەوەش لە ئەنجامی ئەو قەیرانە مرۆیی لە جەنگی جیهانی دووەم کەوتەوە بە تایبەتی جوولەکەکان کە لە کۆمەڵکوژی هۆڵۆکۆستا هەڵاتن ڕویانە کردە هەر وڵاتێک میوانداری نەئەکران بۆیە ئەوە سەرنجی وڵاتانی ئەوروپای ڕاکێشا کە دەرەچەیەکی یاسایی بدۆزنەوە بۆ چارەسەرکردنی کێشەکە بە نووسینەوەی ئەو پەیماننامەیە کۆتایی هات بەڵام خۆشبەختانە لە ساڵی 1967 16 ساڵ دوای واژووکردنی پەیماننامەکە بە پرۆتۆکۆڵێکی optional ی چاککرایەوە و کە جگە لە خەڵکی ئەوروپا هەموو پەناهەندانی دنیای دەگرتەوە. لەم لەم پەیماننامەیەدا پەنابەر کێیە؟ چۆن ئەتوانی جیایان کەیتەوە؟ پەنابەر بە گوێرەی پەیماننامەکە ئەڵێ هەر کەسێک ئەگەر ناچار کرا وڵاتەکەی بەجێ بهێڵێت، سنوورێکی نێودەوڵەتی ببڕێت، ڕێگەی پێ نەدرێ بگەڕێتەوە یاخود ترسی هەبێ بگەڕێتەوە بەهۆی یەکێک لەم پێنج فاکتەرە، بەهۆی ئەندامبوونی لە ڕێکخراوێکی کۆمەڵایەتی یان هەر ڕێکخراوێکەوە بەپێی یاسا لە وڵاتەکەی ڕێگەی پێدراوە یان ئەو مەترسیە لەسەر ژیانی یان ئازادیەکانی دروست بووە بەهۆی ئاینەوە جاچی هاوتەریب بووە لەگەڵ ئاین یان دژی ئاینێک بووە یان بەهۆی ئەوەی نەژادەوە کەسێکە کوردە تورکە ئینگلیزە لەبەر ئەو لەبەر لە نەژادەکەی ڕووبەڕووی مەترسی بۆتەوە یان بەهۆی ڕەگەزنامەوە یان بەهۆی بیروبۆچوونی سیاسییەوە کە تووشی ئەم مەترسیانە ئەبێ و ناچارە بێ وڵات جێ بهێڵێ، ئەوە پێی دەوترێ پەناهەندە. لەو لەو پەیماننامەیەدا ئەوە دیار کراوە ئایا بێ مەترسیەکە لەسەر ئەو کەسەی کە داوای پەنابەرێتی دەکا چی بێ چۆن بێ چەند بێ؟ بەڵێ هەر وەکو لە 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 تێرمە ئینگلیزیەکەیا هاتووە ئەڵێ reasonable threat واتە کە وەک چۆن بڵێی مەعقول بێ مەترسیەکی مەعقول بێ کەسێکی نۆرماڵ درک بەوە بکا کە ئەم کەسە مەترسی لەسەر ژیانی هەیە یان ئازادیەکانی هەیە کە ئەگە بگەڕێتەوە بۆ وڵاتەکەی ڕەنگە بکوژرێ یان ئەشکەنجە بدرێ دیارە ئەشکەنجەش لە پەیماننامەی دژی ئەشکەنجەیە پێناسە کراوە بەڵێ ئەبێ مەترسیەکی وەک چۆن بڵێی مەعقول بێ ئەو کەسە هەموو کەسێ تەسەوری ئەو بکا کە ئەم کەسە بگەڕێتەوە ڕووبەڕووی ئەشکەنجە ئەبێتەوە. هەر ئەوەندە؟ هەر ئەمەندە بەسە. ئەوە لێگەڕێ پێوترێ بۆ سوڵتەی تەقدیری قازی هەر مەحکەمەیەک کە لە هەر وڵاتێک خۆی دادوەرەکە خۆی خۆی تەقیمێکە ترسی ئەوە بەڵام دوای دراسەیەکی ورد لەسەر کولتوور و ژیان و ڕادەی توندوتیژی لەو لەو کۆمەڵگایەی کە ئەو کەسەی لێوە هاتووە. لەم پەیماننامەیەدا چ جیاوازییەک بۆ پێگەی ژن و پیاو دانراوە؟ بەڵێ لە ڕاستیدا ئافرەت زۆر جار ڕووبەڕووی توندوتیژی ئەبێتەوە لەبەر ئافرەت بوونی لەبەر لەبەر ئەوەی کە ئافرەت لە ڕووبەڕووی توندوتیژی ئەبێتەوە لە لە زۆر وڵات بە تایبەتی وڵاتانی ئەوروپا ئەسکەندنافیا کۆمەڵی دەقی تایبەتیان داناوە بە ئافرەت ئەدەڵێ بۆ نمونە بریتانیا ئەڵێ ئەگەر هات و ئافرەت بەهۆی ئەوەیەکەوە کۆدێکی لەسەر دانرا لەبەرەوەی ئافرەتە یاسایەکی بۆ دروستکرا لەبەرەوەی ئافرەتە بۆم نابێ ئەم جلە بپۆشێ ئەبێ ئەمە بکە ئەوە نەکا بۆ منە لە ئێرانە لە ئێران ئەڵێ ئافرەتە بێ لەچ بکە ئەمە لەبەر خاتی و ئافرەتە لەشکی بەسەر فەرز کراوە گەر هات و ئەم ئافرەتە ڕەدی ئەمەی کردەوە قبوڵی نەکرد و بەهۆی ئەو قبوڵ نەکردنەوە مەترسی لەسەر ژیانی دروست بوو ڕوو بکاتە هەر وڵاتێکی ئەندام کە واژووی ئەم پەیماننامەی کرۆک و پەناهەندە مامەڵەی لەگەڵ ئەکرێ. ئەمە ئەمە خاڵێکی خۆشە مەوزوعێکی زۆر تازەش هەیە ولایەتە یەکگرتووەکانی ئەمریکا لەم دوا دوایە ئەویش کردوێتی بە یاسا ئەڵێ بۆ نمونە دەستدرێژی سێکسیش لەسەر ئافرەتێک کە سێکسی دەستدرێژی سێکسی ئەکرێتە سەری ئەتوانێت ئەویش وەکو پەناهەندە تەماشا بکرێت کە هەڵدێ و یەکێک لەو حاڵەتانەی کە لە کوردەواری خۆمانە پێوترێ سونەتکردن ئەگەر هات و ئافرەتێک بۆ خۆی یان بۆ کچەکەی ڕەدی ئەو سونەتکردنەی کردەوە بە اعتیباری ئەوەی لە هەنێ شوێنە بە بە ئەرکێکی ئاینی لێکەدرێتەوە، ئەگەر هاتوو ئەمەی ڕەتکردەوە و هەڵهات لەو کۆمەڵگایە بەهۆی ئەو مەترسیەی ڕووبەڕووی بۆتەوە بەهۆی ئەو ڕەتکردنەوە، ئەوە لە وڵاتێکی ئەندامی ئەم پەیماننامەیە ئەتوانێت وەکو پەناهەندە تەماشا بکرێ. ئەرکی وڵاتی میواندار چییە بەرامبەر بە پەنابەر؟ بەڵێ میوان وڵاتی میوانداریکەر. ئەرکی ئەرکی ئەوەی هەیە یەکەمین ئەرکە لە بەرامبەرێتی کە ئەوە خاڵێکی هەرە بەقوەتی پەیماننامەکەشە کە دەرگای کردەوە بەڕووی هەر پەناهەندەیەکە پێی ناوە سەر سنوورەکەی مادام دەرگای سنووری بۆ کردەوە یەکەمیش نابێ ئەو کەسە بگەڕێنێتەوە بۆ وڵاتەکەی نە بۆ وڵاتی ئەسلی خۆی نە بۆ ئەو وڵات بۆ هەر وڵاتێکی تر کە مەترسی لە ژیانی ئەو کەسە دروستکە چکە بەگوێری پەیماننامەکە ئەتوانێت بینێرێ بۆ وڵاتێکی تر بەڵام نابێ بینێرە بۆ وڵاتی سێم کاتێکە هێشتا مەترسی لەسەری هەیە. یەکێکی تر لە مافە هەرە گرنگەکانی پەیماننامەکە ئەرکی دەوڵەتی میوانداریکەر ئەوەیە ڕێگە بە کەسی پەناهەندە بدا لەگەڵ خێزانەکەی کۆب بێتەوە دوای ئەوەی کە مافی پەنابەرێتی وەرگر ڕێگەی پێ بدا با خێزان و کەسوکارەکەی بهێنێ بهێنێ بەڵام گرفتێکی پەیماننامەکە ئەوەیە پێناسەی خێزان ئەک بە گوێرەی وڵاتی میوانداریکەر نەک میوان وڵاتی پەناهەندەکە بۆ منە لە بریتانیا ئەڵێ کەسی dependent ئەو کەسی کە تۆ بۆ نمونە هەتاڵێ یان کچە هاوڕێکەت یان کوڕە هاوڕێکەت کە هێشتا زەواجتان نەکردووە یان بۆ نمونە ئەڵێ کەسێک کە تەنها خۆشەویستیت لەگەڵ هەیە ڕەنگە ئەمە باش ئەگەر کەسی پەناهەندە کەسێک بێ لە وڵاتی لە وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاستەوە هاتوو بێ خێزان بوو ئەو برا و خوشک و دایک و ئەوانەیە یان بۆ بۆ کەسێکی وەکو ئێمە ئێمە میلەتی کورد بۆ نمونە کەسمان هەیە لە شاڵاوی ئەنفال دەرچووە بە تەنها ماوەتەوە لە لای پور و پورزا و ئامۆزا و ئەمانە ئەژی ئەو بۆ بە خێزان بۆی باشە ئەمە هەموو پەیوەندەکانی خێزانی لەگەڵ ئەوان دروست کردووە بەڵام لە وڵات ڕاتە وڵاتێکی ڕۆژئاوا پێناسەی میوان خێزان ئەو ناگرێتەوە ئەو گرفتە ئەو گرفتە لە پەیماننامەکەیە. ئەمە ئەکرێ وەکو خاڵێکی لاوازی پەیماننامەکەش تەماشای بکرێ. بە تەواوەتی فعلا. کاک مەریوان زۆر زۆر سپاست دەکەم بۆ ڕوونکردنەوەکانت. زۆر سپاست دەکەم. سپاس بەڕێزی بژی.